بەڵێ لەگەڵتان بەردەوامین لەم تەوەرەی بەرنامەکەیە، باس لە گرنگی وەرزشەکەین، باس لە گرنگی ڕاهێنەری وەرزشەکەین لەنێو هۆڵە وەرزشیەکانەوە بۆ پێگەیاندنی وەرزشەوانێکی پێگەیشتوو و لێهاتوو و ئامادەکردنی ئەم وەرزشەوانە بۆ پاڵەوانێتیەکان. گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا ئارام ئەمین ڕاهێنەری لەشجوانی و پاڵەوانی جیهانی. مامۆستا سڵاو لێ بێ بەخێر بێیت. بەخێر بێیت. بەیانی باش بەخێر بێیت. گفتوگۆیەکی خۆشمان کرد، باسی پاڵەوانێتیەکانمان کرد. پاڵەوانێتی بەم نزیکانە کە بکرێت چی هەیە؟ پاڵەوانێتی زۆرن یانی لە ئاستی زەویە ساڵانە وەکو location زۆر بڵاوەکرێتەوە، سەرجەم وڵاتان پاڵەوانێتیەکان لە خۆیان نەگرن، بەڵام تر بە پێی توانا و بە پێی بوونیەتی وڵاتەکە قوتی کارتەکانیش دابەشەکرێت. کام پاڵەوانێتی هەیە لە ئێستایا ئێوە خۆتانی بۆ ئامادەکەن بەشدار بن تیایا بەڕێزت بیت یان هەر یاریزانێکی تر بێ هەر پاڵەوانێکی تر بێت کە لە کوردستانەوە بەشدار بێت لەم پاڵەوانی جیهانیە؟ وەکو دیاریکراو بزەبت دیاریکراو دیاریمان نەکردووە. باشە. بەڵام ترە بێت تۆ ئەو کەسەی کە ئەم بوارەی ئێمە هەڵەبژێرێ وەکو پاڵەوان وەکو لەشجوان ئەبێ لە هەموو ساڵەکە بەردەوام ئیستعدادی خۆی هەبێ لە بواری خواردنەوە لە بواری وەرزشکردنەوە بۆی بەردەوام تۆ ئامادەبی یعنی من بە بۆچوونی من و هەموو برادەرانی تریش کە تەواو با بڵێن لە یاریەکە قوڵ بوونەتەوە ئەوەیە کە تۆ بتانی لە ماوەی کەمتر لە 6 هەفتەیە ئەگەر موعیدێکی پاڵەوانێتی بۆ دیاری کرا لەشت ئەوەنە حازر بێت بتانی بچیتە سەر stage و لە تۆپا شتێکتان هەیە تەنشیفی پێوترێت، کەواتە بەردەوام نیوە تەنشیفێ بی. بەردەوام نیوە تەنشیفێ بی. دەستت خۆش. با بێینە سەر تەوەرەکەمان، باس لە گرنگی پەروەردەی وەرزش ئەکەین بە تایبەت بۆ گەنجەکان لە ئێستایا. لە تەوەری یەکەمان باسمان لە بیرکردنەوەی زۆر کرد، تا چەند وەرزش کاریگەری هەیە لەسەر شێوازی ژیانمان بە گشتی؟ بەڵێ. کە تۆ بیر لە تەندروست بوونی لەشی خۆت کەیتەوە یەکێک لە هەرە سێکتەرەکان کە تۆ بۆ تەندروستی لەشی خۆت وەرزش کردنە. چۆن سیستەمی خەو هەیە دواتر خۆراک هەیە سێیەم وەرزشە. ئەگەر تۆ وەرزشەکە وەلا بنێیت واتە لەشێکی ڕێک جوڵەی ماسولکەکانت دروست ناکەی شەرت نیە هەر بواری لەش جوانی بێ و پاڵەوانێتیەکان بچنە سەر stage هەموو وەرزشەکانی کە پێویستیان بە جوڵە هەیە پێویستیان بۆیە کە تۆ لەشێکی تەندروست و جوان دروست کەی وەرزش یەکێکە لە هەرە پایە گرنگەکان کە بتوانێت لەشت بە تەندروستی بێڵێتەوە چونکە ئێمە بیرمان نەچێ هەر تاکێکی ماسولکە لە لەشی ئینسانە ئەگەر تۆ جوڵەی پێ نەکەی لە سەرووی 32 ساڵەوە دەست بە مردنەکەن. دەست بە پوکانەوە ئەکەن دەست بە نەمان ئەکەن بەس تۆ گەر وەرزشی پێ بکەی جوڵەی پێ بکەی بە شێوەیەکی تەندروست ئەو کاتە لەشەکە بە شێوەیەکی جوان و ڕێک ئەمێنێتەوە پەروەردەکردنی وەرزشیش بەو شێوەیە یعنی کە تۆ بێ بەردەوامی هەوڵ بە هیچ نەبێ لە خودی خۆتا دروستی کەی دواتر بۆ دەوروبەر. باشە جا بێگومان کاتێ باسی پەروەردە ئەکرێت ڕاهێنەر زۆر زۆر گرینگە ئایا ڕاهێنەرێک کە بتوانێ سەرکەوتوو بێ هەر با بڵێین ئەبێت ئەو مەرجانەی کە تیابێ کامان ئێستا لە خوا بەزیاد بێ یاریزانی لەشجوانیمان زۆرە بەڵام لەوانەیە نەتوانێ هەمووی ببێت بە ڕاهێنەر وەکو ئەزموونی خۆت ئەبێ ڕاهێنەر چ تایبەتمەندێکی تیابێ؟ بە بۆچوونی من یەکەم شت کە تۆ هەتە ویژدانە. ویژدانی تیابێ. بەڵێ ویژدان ئەو ویژدانەت هەبێ بەرامبەر بەو کەسەی کە تۆ تەمرینی پێ ئەکەی یاخود بەرنامە و سیستەمی ئەیتێ. چونکە گەر ویژدانت هەبوو ئەو کاتە ئەو لەشەی بەرامبەرت توانی بە شێوەیەکی تەندروست و پاک و خاوێن با بڵێین پەروەردە بکەی. دواتر یەتە سەر زانیاریەکان کە تۆ بەردەوام ئەبێ هەموو کاتێک update ی مێشکی خۆت کەیتەوە بۆ وەرزش کردن چ عەلمێکی تازە هەیە چونکە ئێمە بیرمان نەچێ شتانێک هەن کە ئێستا ئێمە قسەی لەسەرەکەین بە حەڵاڵی ئەزانین وەکو لەش بتوانین وەری گرین ساڵانێک پێشووتر هەر ئەو عەلمە پێ وتین کام شتە نەگونجاوە بەڵام ئێستا هاتوون گونجاوە بە نمونە یەک شتی بەسیتە پێڵم ئەویش ئەوەیە کە جوڵەی و cardio مان هەیە هەوایەکان یەکێ لەوانە treadmill ە کە بەکارهێنرێت لەوانەیە لێرە و لەوێش با بڵێین لە بەرچاو ڕوونە لای جەنابیشتان وەرزشکردن کە کەسێکە چووە ناو هۆڵەکەوە سەرەتا یەکەم شت کە دەستی پێکرد چووە سەر جیهازی وەرزشکردنەکە ڕاکردن ڕۆشتنەکە لە ئێستایا نەخێر پێتەڵێ کە تۆ ئەو بڕە کیلۆ کالۆری کە لە لەشی تۆیا هەوڵ بە لە تاکی ماسولکەکان تا بە جیاز و بە دمبڵ و بە باڕەکان بیجوڵێنە باقیاتی ئەگەر مایەوە بیخەرە دوای کاتی سیستەمی باشە بەس مامۆستا کەسانێک هەن بۆ خۆ گەرم کردن ئەوە بەکاردێنن ئەوە بۆ خۆ گەرم بۆ گەرم کردن چی بکەن؟ خۆ گەرم کردن پێویستە تۆ بە شێوەیەکی هەوایی وەکو تاکی ماسوڵکەکانێ با بڵێین بیجوڵێنی بۆ نمونە من ئەمڕۆ سیستەمی بە کۆرسەکەم وایە شان بجوڵێنم ئەبێ شان بجوڵێنم شان گەرم کەم نەک هەموو لەش کەواتە تۆ چ ماسولکەیەکت هەیە وەکو تەمرینی پێ بکەی تەنها گەرم بوونێکی ئەو دروست کە توانی بە شێوەیەکی هەوایی دروستی کەی شوانی بە شێوەی وەزنی کەم لە dumbbells ا یاخود لە شەفتەکانا دروستی کەی بەس بەم شێوەیە کە تۆ هاتیت پەروەردەیەکی جوانت دروست کرد تۆ توانی ڕاهێنەرێکی سەرکەوتوو بی لە چیا لەوەی کە تۆ بتوانی بەرامبەرەکەت قەناعەت پێ بێنی کە وەرزش بۆ بەردەوامیە نەک ئەوەی کاتی بێت چونکە زۆر شەخسمان هەیە یەت ناو هۆڵەکانەوە بیر لەوە کاتەوە ئەڵێ من. ورگێکی گەورەم هەیە تەنها ورگەم بۆ لابوو هیچم ناوێ یا هەمانە من یەک جاری کەش بە نمونە باسم کرد شەخسە بۆ هاتۆتە ناو هۆڵەکە وتێتی بۆ ئەم بەهارە ئەمەوێ ژن بێنم قۆڵم بۆ گەورە کە یعنی ئەمانە شتێکی ها کاتین بیری لێ کاتەوە بۆ لەبەری لە مێشکی خۆیان لێکی یاوەتەوە ئەو ئامانجەی هەیە تەواو بەڵام نا ڕاهێنەرە بێ ئامانجی ئەوە بێ کە ئەم شەخسە یا هەشمانە بەس ناوە نووسێ. نەکا خۆت لە ڕێگەی وانە بێ. نا نا من وانیم دەستم پێ کردۆتەوە مامۆستا بەس لە بەرنامەی ترا بەڵێنم ما کە دەست پێ بکەم لەگەڵ بەڕێزتا بوو دەستم پێ کردۆتەوە. سەرکەوتوو بی. ئەبێ ئەو قەناعەتەی بۆ دروست کەی ڕاهێنەر بەو شێوەیە یاریزان پەروەردە بکا کە بەردەوام بێ لە وەرزش کردن نەک تەنها هەدەفێکی هەبێ بۆ کاتی بێ چونکە کە تۆ تەندروست باش بوویت وەرزش کردن یەکێکە لە پاڵپشتە هەرە سەرەکیەکان. کاتە ئەبێ یارمەتی بێ بیرکردنەوەکانی بیرکردنەوەیەکی دروست بێت و ئامانجەکەشی ئامانجێکی بەڵێ ئامانجەکەشی زۆر گرنگە ئامانجەکە تەندروست بێت نەک ئەوەی ئامانجێکت هەبێت چونکە زۆر شەخسمان هەیە ئێمە وەکو بیر نەکەینەوە ئێستا لە فیلمە هۆڵیدەکانە بیر لەوە ئەکرێتەوە کە شەخسێک بۆ نمونە بۆ فڵانە کارەکتەر بەکارهێنرێت ماوەیەکی هێنێ خۆی حازر کا بۆ ئەوەی تر ئێمە هەمان لە بەشی body building ی خۆمانە هەمانە با بڵێین پەمپێکی باشی هێنێ ئەوە شتێکی جیاوازە بەڵام تۆ بتەوێ وەکو تەندروست بشی دەبێ بە بەردەوامی وەرزش بکەیت. دەستت خۆش بێت ڕاهێنان بێ ڕاهێنەر چی دروست دەکات؟ چۆن؟ ڕاهێنان بێ ڕاهێنەر چی دروست دەکا؟ هیچ بەرهەمێکت هەندێک لە وەرزشەوانەکان هەیە کە ڕەنگە کۆرسێکی وەرگرتبێت لە ڕێی یوتوبەوە. بەڵێ وەی مەوزوعی کۆرس وەرگرتن هیچ کاتێک هیچ ڕاهێنەرێک ناتوانی تەخمین بکەی بەوەی کە ڕاهێنەرێکی سەرکەوتوو یا سەرکەوتوو نییە بە کۆرس و دوانووسیان شەخسمان هەیە یعنی ئێمە بۆ نمونە من یاریزانێ هێتە لامان تاکو شەش مانگیش لێی تێناگەم لەوانەیە ئەو بەرنامەی خواردنی کە منی ئێمەی لەگەڵ خوێنی ئەوان نەگونجێ لەگەڵ سیستەمی ژیانی ئەوان نەگونجێ لەبەرئەوە پێویستی بەوەیە کە تۆ ماوەیەک لەگەڵیا بی بە کۆرس و دوان ناتوانی تەخمینی ڕاهێنەر بکەی بڵێی ڕاهێنەرێکی باشە یا خراپە یاخودە بە پێچەوانەوە ڕاهێنەرەکە بڵێ ئەم یاریزانەم بە کەڵکم هاوە بە کەڵکم ناوە زۆر شەخسێ یانی شەخسێ لەم شارەی خۆمانە 30 ساڵە وەرزشەکە تا ئێستا نەیتوانیوە stage ێک ببینێ بە جوانی پێشکەوێ بۆ لەبەرئەوەی بونیەتی لەشی وایە ئێمە چەند خاڵێکمان هەیە واکە کە تۆ یاریزانێکی باش پێ بگەیەنیت ئەم خاڵانەی ئەوەی کە ناوی ئەنێن ڕاهێنەر وەکو ئەمەی تەوەرەی کە ئێستا ئێمە قسەی لەگەڵ لەسەرەکەین خاڵی پێنجەمە واتە پێشووتر چەند خاڵێک هەیە تۆ بێ و شەخسە لە خۆیا وجودی هەبێ ئینجا بیر لەوە بکاتەوە ڕاهێنەرێکی سەرکەوتوو بگرێ بۆی بتوانێ بیگەیەنێ بە ئامانجی stage ەکەی. باشە جا ئێستا ماشەڵڵا لێ بێ هەم خۆت پاڵەوانێکی زۆر زۆر سەرکەوتووی لە لەشجوانیا هەم ڕاهێنەریشی ئایا کەسێک کە بیەوێت ببێت بە ڕاهێنەر لە لەشجوانیا هەر ئەوەی کە خۆی ئەزموونە پێشووەکانی سوودی لێ وەرگرێت بۆ وانەوتنەوە، بۆ فێرکردنی فێرخوازەکانی ئەوە بەسە یان ئەبێ خولی ڕاهێنەریش ببینێت؟ خول تەنها شتێکە بۆکو چۆن ڵێی مۆڵەت پێ وەرگرتنە بەڕاستی. یانی هەر ئەزموونی خۆت بەکار بهێنی بەسە؟ ئەزموونەکە لە هەموو شتێک گرنگترە. هەموو کات قسەیەکی کوردەواری خۆمانە ئەڵێ وتەی دەردەدارێ لە سەد حەکیم باشترە. کە تۆ بەم فلتەرانەیە ڕۆشتی یانی ئەو شتانەی کە ئێستا لای خەڵک گەڵاڵەیە یانی لای ئێمە وەکو کوردەواری ئەڵێ وەکو ئاو خواردنەوەیەکی بۆ هاتووە لێ هاتووە بۆ لەبەرەی ئێمە بە بەردەوامی بەو شێوەیە ئەژین باسی خواردنەکەی باسی وەرزشەکەی باسی خەوەکەی باسی ئاو خواردنەوەکەی باسی هەر شتێک لە بەرنامەی ژیانەکەیکەی ئێمە ئەوەنە پێشینەیەکی قوڵمان لەگەڵیا هەیە بۆ بە چۆن ئاو خواردنەوەیەک لامانەوە نە سادەیە ساکارە بەڵام تۆ کەسانێکە هێنیت پێشینەیەکی وەرزشییان نییە یاخود پێشینەیەکی لەش دروستکردنیان نییە، ماسولکە گەورەکردنیان نییە، چەوری سوتاننیان نییە، سیستەمێکی وایان لەسەر نەڕۆشتوون بۆ نمونە کە پەروەردەیەک لە مێشک و ناخ و لەشی خۆیان دروستکا، تۆی هێنی خەیتە خولێکەوە دەورەیەکە شەهادەیەک و وەرەقەیەکی ئەیتێ، ئەمە بەڕاستی خەتەرە، ئەمە بەداخەوە لێرە زۆر زۆرە. باشە. ئەمە جێی داخە یانی بەڕاستی وای لێهاتووە. من یەک جار بە نموونە لە هۆڵێکی لە هەولێر یاریم کرد، هەرچەندە ڕێز و خۆشەویستیم بۆ هەموو سنووری هەولێر، باوەڕم پێ بکە لەناو هۆڵەکە یاریم کرد mix بوو، برادەرێک لەوێ بوو مەجبوور بین با بڵێین لەوێ یاری بکەین، 22 کەسی تیا بوو، یانزە ڕاهێنەری تیا بوو. 22 کەس لەناو هۆڵەکەیا بوو وەکو وجود وەکو حەی با بڵێین، یانزەیان ڕاهێنەر بوو. ئێ خۆ تۆ یەعنی مەنتق نییە ئەم هەموو ڕاهێنەرە بۆ تکە لە کاتێکا هەمووی بە تایبەتی با بڵێن ئەو کەسە و شخصێک بۆ خۆی ئەگرێت و سیستەمەکە وای لێ هاتووە ئیتر ئەو لەشە چی دروستە بێ ئەو لە بەرامبەر بەو زدایەتێکی بێ و بەرامبەر بەو شتێکی هەبێتوانە شتێکی باش نایەتە پێشەوە تۆ ناتوانانی ڕاهێنەرێکی زۆر بخەیتە ناو ساحەی وەرزشیەوە لە کاتێکا سیستەمێکی پەروەردەیت نییە سیستەمی پەروەردەی وەکو مێشکی یاریزانەکە من هەموو کاتێڵم دەورە زۆر مەکەنەوە برادەرانی ئیتیحاد تەقویە بکەنەوە بۆ پێگەیاندن هەنێ ڕاستی و ئەسرار هەیە یعنی بەڕاستی ئەبێ بگەێنرێ بە مێشکیان ئەبێ تەجروبەی پێ بکات نایکەن شخصانێکمان هەیە من بەداخەوە شخصمان هەیە ڕێزمێ بۆ هەموو میهنەکان و شەهادەکانی کە ئەوانە تۆ مەنتقی تیا نییە شەهادەی زراعەت هەبێ باشە اختصاص لە زراعەیە هەبێ بی تەمرینی وەرزشی بکەی ناگونجێ. یانی ناگونجێتەوە، نە شەهادەکە تێکەگرێتەوە، نە تواناکەت، نە خیبرەیەکی پێشووتریشت هەیە. ئەمانە هەمووی کۆمەڵێ بەرنامەن با بڵێین هەمووی جێی داخن. لە نەتیجەشا سەیرەکەی شتی وا دروست دەبێت، سیستەمێک دروست بووە، پەرتەوازەیەک دروست بووە، هەموو کەسێ خۆی لێ بووە بە پرۆفیسۆر. یان شەخسێ هێتە ناو هۆڵەکەوە، وەرزشەکە زۆر لە تۆ شارەزاترە. بە مێشکی خۆی. یان بەرنامە وەرگیراوە، من لەم سێ چوار ڕۆژەی پێشووە بوو لەگەڵ یاریزانێکما پرسیارم لێ کرد چەندێکە لێرەی سەرووی مانگێکە چەندێ دابەزیوی دوو کیلۆ مەنتق نیە ئەم لەشەی تۆ دوو کیلۆ دابەزێ بۆ لەبەری ئاوساویەکی زۆرت هەیە بەرنامەی خواردنت چیە وەڵا دکتۆرەکەم پێی وتم هەموو ئێوارێ بەدڵی خۆ کەباب بخۆ ئەمە بۆ دابەزین نابێ دکتۆرێکی زۆر مەعروفیشە لەم شارەی خۆشمانە شەوان پێشەوەی بنووی 100 گرام پەنیر بخۆ ئەمە خەتەرە. دکتۆرێکی چاک وەنیە؟ دکتۆرێکی باشە. بە دڵی تۆی ڕەجیبەکەی. بەڕاستی تەجروبە زۆر گرنگە. باشە نوێبوونەوە و update بۆ ڕاهێنەر تا چەند گرنگە؟ 100% بە بەردەوامی بێت تۆ ڕۆژانە ئێستا ئەمڕۆ وای لێهاتووە سوپاس بۆ خوا یانی ئەو مۆبایلە زیرەکەی کە بەدەستی هەر تاکێکمانەوەیە کە تۆ خەتەکە ئەکەیتەوە کۆمەڵێک لە تەنان وای لێهاتووە لە تیکتۆکیا کە شتێکی خێرایە ئەتوانی سەیری شتێک بکەیت کە سوودی هەبێ بە بەردەوامی بە دوا شێشتەکانی کایەنێتەوە کەواتە تۆ توانی بە بەردەوامی معلومات وەرگری چ بە بینین چ بە بیستن ئەوە زۆر گرنگە. زۆر باش جا ئێستا مامۆستا ئارام ئێوە زۆر لەسەر جەستەی کەسەکان ئیشەکەن بەڵام ئێمە لایەنێکی دەروونیمان هەیە لە هەموو وەرزشێکا پێم وابێ ئەم لایەنە قسەی خۆی ئەکات و دەوری خۆی هەیە لە پاڵەوانەتیەکانا تا چەند گرنگە مامۆستایەکی ڕاهێنەری لەشجوانی لە ڕووی دەروونیشەوە شارەزایی هەبێت کار لەسەر دەروونی یاریزانەکەشی بکات. بەڵێ ئێمە چەند مەرحەلەیەکمان هەیە لە دروستبوونی پاڵەوانە، سەرەتا وەکوی کە تۆ لەشەکە وردە وردە تەخمینەکەی بۆی کەیتە ناو وەرزشەکەوە، دواتر سیستەمی خواراک و خەوی ئەیەیتێ و لەشەکەی کە وردە وردە پێشەکەوێ، دواتر وای لێ هێ کۆرسێکمان هەیە وەکو cycle ێکمان هەیە کە ئەکەوێتە بەشی ئەخیری پێش stage ەوە با بڵێین کە ئەم یاریزانە تەواو ئەڕوخێ لە ڕووی دەروونیەوە. لەش دروست بووە، لەشێکی جوان دروست بووە، سترێسێکی زۆر یەتە پێشەوە چونکە نازانێت ئەو ڕێگەی کە بۆی ئەڕوات یا نەیبینیوە یا بینیوێتی یا نازانێت چی ڕووئەیا یاخود ئەوەتا قەلەقە بە بەردەوامی شەخسمان هەیە 20 ساڵە یاریەکە. ئەزموونێکی ناخۆشی پێشووترێ شکستێکی بزەبت بزەبت لەبەرئەوە ئەو غەدرانەش کە ئەکرێ بە بەردەوامی لە زۆربەی پاڵەوانەکانە ئەمانەش هەمووی سترێسە کە تێتە سەر مێشکی شەخسە بۆ سێ ڕۆژ پێشەوە خەوی لێ نەکەوتووە شەوانیش یانی نەنوستووە لە کاتێکا تۆ ماسولکە پێویستی بە مێشکێکی ئارام هەیە لەوەی کە تۆ ئیسراحەتی بێتی بۆی ماسولکە گەشە بکا تۆ کە تۆ ئەو ڕاهێنەرە بتوانێت با بڵێین هاوکاری بێت لەوەی کە لە کۆتایە شتەکانی بۆ ڕوون کاتەوە بۆی بچۆڵی وای لێ نەکا شتەکانی لا گۆشەگیر کات جەخت کاتەوە لەسەر یەک خاڵ بڵێت تۆ بەس ئەمبێ نەتیجەم بۆ بێنی مەدالیاکەت بێنی نا من ئیستا من خۆم ڕاهێنەری خۆم هەیە ڕاهێنەرێک با بڵێنەوە چەند مانگێکە ڕاهێنەرێکی تایبەتم هەیە لە وڵاتی ئەمریکایە یعنی باوەڕم پێ بکە چومەتە سەر stage نەتیجەکە بەدڵی من نەبووە بەڵام بە یەک نامەی ئەو بە یەک text ی ئەو وام لێهاتووە چۆڵێ pump ێکی زیاترم وەرگرتووە ئەمە دەروون زۆر زۆر گرنگە چونکە هەر مێشکی ئینسان با بڵێین وەکو دەروون وا لێکا وەکو ویت کە تۆ ماسولکەکانێ گەشە بکەن ئەشتوانی هەر بەو دەروونە وای لێ بکەی ئەو ماسولکەیە لە جێی خۆیا تەواو وەکو ساردبوونەوەیەک وەرگێ لەسەر stage یشا ڕۆنەقی خۆی دروست نەکات. باشە ڕاهێنەر ڕاهێنەری خۆی خۆشی بێت یان ڕاهێنەریش ڕاهێنەری پێویستە؟ ڕاهێنەریش ڕاهێنەری پێویستە. باست لەوە کرد خۆ ڕاهێنەرێکت هەیە لە ئەمریکا. بەڵێ بەڵێ چونکە زۆر شت هەیە لەوانەیە من خۆم نەیبینم لەوانەیە من بە پێچەوانەوە زۆر جار خۆم لە هەموو کەس بە باشتر بزانم لەوانەشە بە پێچەوانەوە زۆر جار خۆم لە هەمووی بە خراپتر بزانم بەڵام ئەو ڕاهێنەر پێویستی بەوەیە وەکو ئاوێنەیەک کە ڕاستگۆیانە هەموو شتەکانە پێ بڵێ چونکە هەدەفێکی هەیە ئەویش ئەوەیە چیە تموحی هەیە لەوەی کە تۆ بگەیەنێ بە نەتیجە بۆی کەسانێکی کەش ڕووی تێ بکەنەوە لە هەمان کاتا منیش سیقەم بەو هەیە بۆ نمونە کە یاریزانی ئەوم بۆ نمونە بتوانێ بە جوانی پەروەردەم بکات. باشە شتێکی تر هەیە لە نێوان ڕاهێنەرەکانا ڕاهێنەرێک کۆرسێک بۆ یاریزانێک ئەنوسێت هەر ئەم یاریزانە بچێتە هۆڵێکی تر ئەو کۆرسە پیشانی ئەو ڕاهێنەرەی ئەو هۆڵە بات ئەمە کێ بۆی نووسی؟ ئەمە چۆن ئەمە نووسراوە لەشی تۆ لەگەڵ ئەم کۆرسەیە بە هیچ شێوەیەک ناگرێتەوە. بەداخەوە. ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر بێ هیوابوونی ئەو یاریزانە؟ ئەکید چونکە ئەبینێت پەرتەوازەییەک هەیە خۆی ڕاستە سیستەمی وەرزش کردن ئەگۆڕێ لە شەخس بۆ شەخس ڕاهێنەر بۆ ڕاهێنەر ئەگۆڕێ یانی ئێمە بیرمان نەچێت زۆربەی ئەو تۆپانەی کە لە مستەر ئۆڵۆمپیان لە ساڵی نەوەکانیشا تەنانەت لە هەشتاکانیشا و بگرە لە سەرەتای دووهەزاریشا سیستەمی ژیانیان وابووە هەر یەکەو بەرنامەیەکی هەبووە هەمووشیان سەرکەوتوو بوونە بۆ نمونە ئێمە ڕۆن کۆڵمانمان هەیە کە هەشت جار مستەر ئۆڵۆمپیای بردووە قەناعەتی بەوە بووە کە پرۆتین نابێت ڕێژەی دیاریکراوی هەبێ بەس زۆر بخوا. قەناعەتی بەوە هەبووە بۆ نمونە کە وەزن ئیلا ئەبێ قورس بڕۆی لە نەتیجەیا خۆی 2015 چەند عەمەلیاتێکی قورسی کرد و ئێستاش ناتوانێت بە سەر قاچی خۆی بڕوا. لە بەرامبەرا دیکسترا جاکسۆنمانێ کە 20 ساڵ پیرەکەی مستەر ئۆڵۆمپیای پێڵێم 20 ساڵ لە مستەر ئۆڵۆمپیا دابەزی یەک جار ساندۆی برد. باشە کە جوانترین پەیکەری با بڵێین مستەر ئۆڵۆمپیایە یەک جاری برد ئەویش لە 2009 بوو. لەم حاڵەتەیا ئەم ئەڵێ نەخێر تەرکیزێکی باش وەزنێکی کەم هەردووکیشیان پێگەشتن مستەر ئۆڵۆمپیایان برد. بەڵام لە نەتیجە لەشساغیەکە بۆ کامیان مایەوە؟ لەبەرئەوە زۆر جار شەخسەکان ئەگۆڕێن، بەڵام ئەوەی کە بەڕێزت ئەفەرموویت کۆرسێکەی بەیتە لای ڕاهێنەرێک گاڵتە بە ڕاهێنەرەکەی کە ئەکا ئەوە بەڕاستی پەروەردەی ئەخلاقی جوان نیە. ئەی تۆ ئەڵێ چی تەرکیزێکی باش و وەزنێکی کەم یان وەزنێکی زۆر و. هەردووکی ئەبێ تاقی کەیتەوە لە شەخسەکەیا چونکە نازانی بۆ نموونە ئەم لەشە چۆن وەری ئەگرێ ئیحتیمالی هەیە هەر ڕاهێنەرێک بۆ نموونە بڕیار با لەسەر ئەم یاریزانە بڵێ وەزنێکی زۆر بڕۆ مەترسە بەس ئاگات لە تەندروستی خۆت بێت بەڵام مەیکەیان بۆ نمونە تەرکیزێکی زۆر لە هەردووکیشیان نەتیجەیان ئەبێت بە پێی تێستەکە پێت ئەڵێم چەند کۆرسێک بڕیار لەسەر بوونیەتی گەورەبوون و جوانبوونی لەشەکە ئەم وەڵامە بۆ تکراری زۆر و وەزنی زۆریش بە هەمان شێوەیە؟ ئەوە سیستەمێک بوو پێشووتر من خۆم قسەم لەسەر کردوو ئیمانشم پێ هەبوو بەڵام ئێستا نەخێر چونکە تەجروبە ئەتگۆڕێ شتەکان update ن یەعنی پێ ناڵێم گۆڕانکارەکان لە لەشی ئینسانە ئەمە بیرکاری نییە بڵێی یەک و یەک ئیلا دووە. کەواتە ئێستا ئەڵێی چی؟ ئەڵێی تکراری زۆر یان وەزنی زۆر؟ شەخس گۆڕین ئەیگۆڕێت. ئەها کەواتە کەسێک بۆ کەسێکی تر ئەگۆڕێت. بەڵێ بەڵێ. زۆر باش. جا مامۆستا ئارام لە وەرزشەکەی ئێوەیا هەندێک ڕێگە هەیە بۆی کە کەسەکان زووتر بتوانن بە ئامانجەکەیان بگەن بۆ نمونە دەرزیە هۆرمۆنە ئەمانەیە لانەیە ڕێگەی دروستی هەبێت کەسەکە بەڕاستی بە ئامانجەکەی بگەینێت هەندێک جاریش لەوانەیە ئاوا دەوردانەوەیەک بێت تۆزێک لە ڕووی بە تایبەت تەندروستی گرفت بۆ کەسەکان دروست کە تا چەند گرنگە مادام باسی پەروەردەش ئەکەین ڕاهێنەرەکە هەم ڕاهێنەر بێت هەم وەکو باوکێک بەسەر یاریزانەکەوە بێت ئاگای لێ بێت ئەو ڕێگەیە کە پێ ئەڕوا با ڕێگەکە بێت بە ئامانجەکە بیگەینێ بەڵام بە دروستی ئاگای لە ئەوە بێت کە بۆ نمونە چۆن ئەیەوێت بە ئامانجەکەی بگا. ڕاستە کە تۆ تەجروبەت هەبوو لەسەر لەشی خۆت ئەتوانی بێباک بی لەوەی هەر شتێک ئەڵێی هەر شتێک ئەکەیت بۆ لەبەرئەوەی لە خۆتا تاقیت کردۆتەوە یانی ئیستا من یاریزان بۆ نمونە گەر بەرنامەی بێنێ هەر تاکێک لە ئێمەوانی کە بۆ نمونە تەجروبەیەکمان هەیە وەکو ڕابردوو من 25 ساڵە لەم وەرزشەیە یعنی تۆ کەسانێک هەن لە من زۆر زیاترن لەم وەرزشە هەن لەم شارەشا و لە پێش منیشەوەن یعنی بەو پەڕی خۆشحاڵی و علمەکە وای لێ هاتووە بەڵام ئەوەنە پێشکەوتووە بەس تەجروبەکەی لەشت زۆر لە پێش علمەکەوەیە چونکە تۆ توانی کاردانەوەی هەموو شتەکانت یعنی من لێتانی ناشارمەوە برادەرانیش لە نزیکەوە لانەیە زۆربەیان ئاگادار بن زۆربەی نەخۆشیەکانم خودی خۆم توشی خۆم کردووە بەڵام لە هەمان کاتا چاکبوونەوەکەشم داناوە یعنی سبەینێ ئێستا من یاریزانێک بێتە لای من کێشەیەکی گورچیلەی هەبێ من بە بەسیتترین شێوە توانم بۆ منە بەرنامەکەی خۆمی بەمێ چاک بێتەوە کۆمەڵە خواردن و التزامات و ماڵشتی جیاوازە. یا بەرنامەی کێشەی چەوری خوێنی هەبێ یاخود ئەوەتا کێشەی زەختی هەبێ یا بۆ نمونە کێشەی مەفاسیلی هەبێت یاخود کێشەی فەقەراتی هەبێت ئەمانە هەمووی معاناتێکن کە بە بەردەوامی لە ناو هەر تاکێکمانە لێرە و لەوێ سەر ئەڵەیە بەس تۆ گەر ڕاهێنەرەکە تەجروبەی هەبوو ئەتوانێت دەردی تۆ فەرد وەکو باوکێک بێ بۆی بە دڵسۆزانە پێی بگەێنێ بەڵام بەداخەوە شەخسیشمانێ بە پێچەوانەوە شتەکان وا لێکات بەس خودی خۆی لە ساحەکەیا عەرز کا ئەوەش خەتەرە چونکە گەر تۆ ئاوێنەیەک نەبی با بڵێین نەتوانی ڕووناکی و جوانیەکەت ببەخشی بە دەوروبەر کەواتە بوونی تۆ لەسەر ئەم زەویە شتێکی زیایە. دەستت خۆش بێت یاریزانێک تازە بێتە هۆڵەکەی تۆ دەستکا بە وەرزشی لەش جوانی ڕێنمایی مامۆستا ئارام چیە بۆ یاریزانە؟ وەک سەرەتا یەکەم شت کە پێی ئەوترێ ئەویش ئەوەیە کە تۆ خواردن و خەوەکەی ڕێککاتەوە چونکە پێش هەموو بەکارهێنەرێک خەو لە هەموو شتێک گرنگترە دواتر خواردنە یانی خەوەکە وات لێکا کە تۆ هۆرمۆنی لەشت بە چالاک و بە جوانی و لە شوێنی خۆیا ئیش کا زائیدەن لەگەڵ ئەوەش خواردنەکان وا لێکا کە تۆ بونیەت و وزەیەکی باشت هەبێ بۆ تەواوی ڕۆژەکە و زائیدەن زەرەری نەبێ و خواردنە بۆ لەشی تۆ چونکە خواردن هەر ئەوە نییە تۆ شەخسەکە بێ نان بخوات و تەواو. خواردن ئەبێ بزانی چی لەسەر ئەو قاپە دانەی کە وەریەگری ڕۆژانە ژەمەکانت چی بێ بەڵێ متەنەوع بێ ئەلوان بێ نەک ئەوەی بۆ نمونە هەر خوو بەیتە شتێک هیچ خواردنێک خراپ نیە گەر بتوانی بە شێوەیەکی بەرنامە داڕێژراو وەری بگری بۆ لەش. زۆر باشە ئەگەر لە کۆتای گفتوگۆکەمانا قسەیەکت ماوە جەنابت کە ئەتەوێت وەکو هاوکارێک بیگەیەنیت بە هاوکارانی ڕاهێنەری خۆت لەم بوارەیا. من ئەڵێم ئەوەی کە بەلای خۆتەوە گرنگە وەکو ڕاهێنەر بیگەیەنە. ئەوەی بۆ خۆت لێی ئەترسیت و سڵی لێ ئەکەیتەوە بە خەڵکیشی بگەیەنە کە ئەمە سامناکە. چونکە بەڕاستی. شتمان زۆر زۆرە لێرە و لەوێ شت زۆر لەسەر قسەی ئەکرێت زۆر لەسەری ئەوترێ بۆ نمونە لە ئەعلاما بێ لە social media یە بێ بەڵام گرنگ ئەوەیە تۆ خۆت بۆ خۆت بۆ نمونە من شتێک کە بۆ خۆمی بە حەڵاڵ دانێم با ئەو حەڵاڵیەش خەڵکیش لەوە لی وەرگرێ شتێک بۆ خۆم بە حەرامی دانێم بە پێی تەجروبەکەی خۆم با ئەو حەرامیەش بگەیەنم حەرام مەبەستم وەکو لایە دینیەکە نا وەکو لایە تەندروستیەکە باسەکەم. واتە چیت پێ بۆ خۆت پێ باشە بە خەڵکیش هەر ئەوا چونکە تەجروبەکە وای کردووە کە ئەو شتە باشە بۆ خۆم باش بێ بۆ نمونە من هەموو کاتێ جەخت لەوە ئەکەم وەڵم هێلکە پاکترین خواردنی سەر زەویە. ئێ من ناکرێ بە خەڵک بڵێم هێلکە مەخۆ لە کاتێکا خۆم ڕۆژانە بۆ هێلکەیەکی باش وەرەگرم لەبەرئەوە سیستەمی ژیانی خۆت چۆنە بە شێوەیەکی تەندروست کە تەجروبەیەکی باشە لەسەری هەیە بیگەیەنە هیچ زەرەرێ ناکەی. دەست خۆش مامۆستا ئارام سوپاس بۆ تۆ سوپاس بۆ بەشداری کردنت زۆر خۆشحاڵ بووم. سەرکەوتنت بۆ خوازین.